دەستگای میدیای کورسات وەک میدیای کوردی هەڵوێستی نەتەوەییانەی دەربڕی و پەخشی دراما تورکیەکانی ڕاگرت. ئەمەش بەرامبەر ئەو لەشکرکێشەی تورکیا کە بۆ سەر ئەفرینی خۆرئاوای کوردستانی دەست پێکردووە. هاوڵاتیان ستایشی هەڵوێست و دەستپێشخەرەکەی دەستگای میدیای کورسات دەکەن و بەڕەچەشکێنی وەسف دەکەن و هیواخوازن سەرجەم کەناڵە کوردیەکان هەمان هەڵوێستیان هەبێت. نوکو هاولاتێکی ئەم نیشتیمانە بەڕاستی دەستخۆشی لە کەناڵی کورسات ئەەکەم کەوەکو ئینتیمایەکی نیشتیمانی بڕیاری ئەویدا کە هەموو دراما تورکیەکان لە کەناڵی کورسات پەخش نەگرێ و ڕایگرێ بەداخەوە کە سەرجەم کەناڵەکان میدیاکان کەس هەڵوێستێکی نەبوو و بەڕاستی ئەوەی کە کورسات کردی جێگەی دەستخۆشیە وەکو ئینتیمایەکی نیشتیمانی چونکە ئەوان ئەوەی کە من گوێم لێدی لە میدیاکانەوە مەلاکانی تورکیا ئەڵێن ئەوەیشی کە ینی تەنانەت دەست ئەبن بۆ هەموو شتێکە کورد بێت لەبەر ئینتیمای نیشتیمانی هاوار ئەەکەن لە مزگەوتەکانەوە لە خوتبەکان و هاوار ئەەکەن کە دژی ئافرین بجەنگن سەربازەکانیان ئەو ئافرەتانەی ئەو کارکتەرانی کە لە فلیمە دراماکانە ڕۆڵ ئەبینن کە ئێمەدا ئەنشین بە دو سعات لە ماڵەکەی خۆمانە کاتی خۆمان وگوژین بە دیاری ئۆکتەرۆدانشین بەداخەوە ئەو دێت لەوانە جلی سەربازێکی تورکی لەبەر ئەکات پشتیوانی خۆی بۆ داگیرە تورکیەکان دەرەبڕێ بەڕاستی ئەوەی کە کورسات کردی جێگەی دەستخۆشی و سوپاسانەکەم. طبعاً بڕیارێکی زۆر گرنگە لەبەرەوەی کە ئەوان هێرشەکە لەسەر ئافرینە بێ ئێمەش گیان یاوکاریمان تیابێ هیچ زەرور نییە دراماکانی ئەوان پەخش بکرێ لە کەناڵە کوردەکانە. وەکو هەوڵاتی یەک دەستخۆشی لە کەناڵی کورسات دەکەم. بەڕاستی ئێمە کارێکی زۆر پێویستە و زۆر باشە. ئێمە تەمەنا دەکەین کە قەناتەکانی تری ڕاگەیاننیش بە هەمان شێوەی کورسات بایکۆتی ئەو دراما تورکیانە بکەن. بەڵام هیوادارین کە ئەم بایکۆتە تەنها لە ئاستی ڕاگەیاندندا نەبێت لە درامادا نەبێت بتوانین ئێمە کۆدەنگی دروست بکەین سەبارەت بۆی کە بایکۆتی شتومەکی تورکی بکەین. بەڕاستی ئەمە وەکو وەسیلەیەکی زەخت بەرامبەر بە تورکیا بەکار بێنین. ئەوەی تورکیا لەو درامایانە پێشانی ئێمەی دەدا کە ئەوەی کە ئێمە دەیبینین پڕیەتی لە مرۆڤ دۆستی، پڕیەتی لە هیومانیتی، پڕیەتی لە خۆشەویستی لە میهرەبانی. بەڵام واقیع حاڵی تورکیا مەسەلەن نیزامی تورکیا، سیاسەتەکەی تورکیا بەرامبەر بە ئینسانی کورد، بەرامبەر بە وڵاتانی دراوسێی بەو شێوە نیە کە پێشانی ئێمەی دەدەن. یعنی دەتوانین بڵێین ڕێک 180 دەرەجە پێچەوانەکەیەتی کە ئەوەی لە واقیعی حاڵدا دەگوزەرێت. بڕیارەکەی دەستگای میدیای کورسات هەرزوو لە تۆڕە کۆمەڵایەتەکاندا کاردانەوەی هەبوو. بڕیارەکە بوو بە هەواڵی گرنگی چەندین سایت و ماڵپەڕی ئەلکترۆنی و پێشوازی لە بڕیارەکەی کورسات کراو. لە زۆربەی پۆست و بڵاوکراوەکانی ناو تۆڕە کۆمەڵایەتەکان بە گرنگیەوە باس لە هەڵوێستی دەستگای میدیای کورسات کراوە. دەستگای میدیای کورسات لە ڕابردوودا چەند درامایەکی پڕبینەری تورکی پەخش کردووە. بەڵام هەڵوێستەکانی ئەم دوایەی تورکیا بەرامبەر خۆرئاوای کوردستان و ئەو پێشلکارانی بەرامبەر ئەفرینی کردووە لە سۆنگەی هەستکردن بە بەرپرسیارەتی نەتەوەیەتیەوە. دەستگاکە بڕیاری ڕاگرتنی پەخشی سەرجەم دراما تورکەکانی دا و ئەمەڵۆستەی کورساتیش لەناو هاوڵاتیانە ڕەنگدانەوەیەکی ئەرێنی باشی هەبووە و دەوتێتیش کورسا سەلماندی دەنگ و ڕەنگی کوردانە و پێشەنگە لە پرسە نەتەوەییەکاندا. ئارام عەبدوڵڵا، کورسات نیوز، سلێمانی.